هەموومان وەکو پێڵاو، سەیارە بووەسە پێڵاو، هەموومان سەیارەمان کڕیوە خۆمان بە شۆفیر ئەزانین. جا لەگەڵ دەستپێکی وەرزی کشتوکاڵ لە پێنجوێنە ژمارەیەکی زۆر هاوڵاتیان بە مەبەستی کرێکاری لە دەرەوەی پێنجوێن دێنە ئێرە و ئۆتۆمبێلێکی زۆر بە تایبەت لە کاتەکانی پێنج و شەشی بەیانییە لە ناو قەزای پێنجوێنان و ئێوارانیش کاتی گەڕانەوە ئەمڕۆ لە پڕۆژەی پێنجوێن شاری فێربوون سیمینارێک سەبارەت بە شۆفێری بەڕێوەچوو کە دکتۆر محەمەدی خانی پێشکەشی کرد دکتۆر گیان ئەگەر عەزێت نەبێ بێیتە دەست سڵاو لێبێ دکتۆر. سڵاو بۆ بەڕێز. باسی سیمینارەکەی ئەمڕۆ کێ شۆفێرە؟ ئایا هەر کەسێک کە چووە پشت سوکانە و سوکانی بەدەستەوە بوو شۆفێرە؟ دەروونی شۆفێر ئەبێ چۆن بێت؟ بێگومان لێخوڕین شۆفری نییە، هەر کەسێ بتوانێت لێبخوڕێت، سەیارە وێڵی چی کە خۆی لێ ئەخوڕێت، بەڵام شۆفر کەسێکە یاساکانی مرور گشتی بەرچاو ئەکات، زیاتر لەوە تەندروستی خۆی، تەندروستی هاووڵاتی و زیاتر لەوانەیش غەیرەز مافەکان هاوکاریش ئەکات، حەتا بەرانبەرێکە خەتای هەیە، هەڵەی هەیە، هاتووەتە لاینی ئەم مافی ئەمی خواردێ حازرە بۆ هاوکاری بکات هەم ئەو هەم خۆی تەندروست بگاتە ماڵ. شۆفیرەکان دوو دەستەن، ئەوانەی کە ئیشی تایبەتی شۆفیریەکەن لەبەرئەوەی ئەرکە گشتیەکانی کۆمەڵگا وەکی هاوردەکردن، هەناردەکردن، مسافرەتکردن، نەخۆش گەیاندن ئەمانە شۆفیری تایبەتیان هەیە و ئەو شۆفیرە غەیرەزەوە بەرپرسی گیانی خۆیە سەدان کەس گیانی خۆیان ئەدەنە دەستی ئەو بۆوە بە ئیسراحەت لە سەیارەکەیەوە دانیشن تا ئەو لێ بخوڕێ ئیسراحەت نەکا بۆ ئەمان ئیسراحەت بکەن و ئەمڕۆیش هەموومان وەکو پێڵاو، سەیارە بووەسە پێڵاو، هەموومان سەیارەمان کڕیوە خۆمان بە شۆفیر ئەزانین و ئەمە شۆفیری هەرکێ بۆ خۆیە ڕاستیەکەی و بڕێ کاتیش هەرکێ بۆ خۆی ڕانندەیەکە یانی گرنگی نادا بە مافی بەرانبەر ڕێزی بەرانبەر و ڕەنگە ئەو شۆفیرە گشتیەکانیش و مسافرە کانیش کە گیانی خۆیانیان داوە بەوان بیان خەنە ئەگەری مردن و خەتەرۆ بۆیە کانە نا من هەر کەسێ لێبخوڕێ بە شۆفیری نازانم شۆفیر ئەو کەسەیە کە بەرپرسیاریەتی ئەرکەکەی گرتەسە ئەستۆ لە دوای بەرپرسیارێکەی بۆ هاوکاری و فەداکاریش ئامادەس. سەبارەت بەو کەسانەی کە ئەچن واستە لای پۆلیسی هاتوچۆ کەن بۆی سزا نەدرێن بۆی مۆڵەتیان لێ وەرنەگیرێتەوە ئەوە چیت هەیە لەسەر ئەوە؟ لە ڕاستیا من واستە هەمیشە بە چتێک ئەزانم کە تۆ عەدالەت بەرچاو ناکەی، ماف بەرچاو ناکەی و واستە ئەکەی یا بکەویتە پێشی کەسێکەوە یا مافێکە زەوتت کردە پێتی بدەن و من واستە هەر بە دروست نازانم ڕاستیەکەی مەگەر واستە بۆ ئاشتی کردن لە بەینی خێزانا ئەوانە قەیناکا وەلێ واستە بەرانبەر بە یاسا و ماف و ئەوانە بە دروست نازانم بە تایبەت ئێمە پۆلیس شتانێکمان لێ داواکا هیچی بۆ خۆی نییە مەگەر پۆلیسەکە گەندەڵ بێ کە نیمانە شوکر پۆلیس یا دکتۆر یا مامۆستا شتێکمان لێ داواکە گشتی بۆ خۆمانە بۆ پەروەردەی خۆمانە غەڵەتەکەمانە دۆزێتەوە لە ئیملایەژێ سەحی بکە بۆ سەرکەوتن بۆیە ئەو وەختە پۆلیس شتێکی لێ داواکات سەیارەکەت شتێکی کەمە یا خۆت شتێک نازانی گوێڕایەڵ بە و بە گوێی بکە و جێبەجێی بکە چون بەم شێوە تۆ بۆ تەندروستی هەنگاو هەڵەگری وەلێ وەختێ سەیارەکە لایتی نیە برێکی کار ناکات عەیبێکی واتیا پۆلیس یەژێ ئەم سەیارە بۆی نیە لێ بخوڕی یا بە واستە یا بە چاوپۆشی ڕێو پێدات ڕێو بۆ خۆشەکات بڕۆی بۆ کوشتنی خۆت و بۆ کوشتنی خەڵک و ئەمە لە ڕووی ئەخلاقیوە لە ڕووی یاساییوە لە ڕووی هاووڵاتی بوون و بە چتێکی باشی نازانم و داوام هەیە لەو کەسە لەبەرا لەبەر ڕێزی خۆی ڕەنگە خۆ ئەزانم لێکی تێگەم ڕەنگە پارەی نەوێ هەژاروێ فەقیروێ بۆی نەکرێ وەلێ بەخوا ئەو نەتوانێ چتێکی بەسیتی وەو جۆرە خاس کاتۆ ئەگەر مناڵەکەی توش بێت خوا نەخواسە پەتە دڕکی نەی ببڕێت ئەگەر خۆی لەو دەعاما چاوێکی لە دەست بدات ڕەنگە ئیتر هەر نەتوانێ چاکی کات.